هر کاتێک باسی توندڕەوی دەکرێت هەمیش لە چاو دەخرێتە سەر هێزە ئیسلامیەکان ئەو پیاوەش کە ئەندامی سەرکردایەتی یەکگرتووی ئیسلامیە پرۆژەیەکی تازەی پێیە و دەڵێت ئەگەر زوو فکری توندڕەوی لە ڕیشەوە دەرنەکێشرێت ڕەنگە پرژانی ژەهرەکەی زۆر زیاتر بێت پێویستیمان لەم کوردستانە بە ئەکادمیایەکی ئیسلامی ئەکادمیایەکی ئیسلامی لەسەرەتاییەوە خوێندنی ئیسلامی هەتاکو دکتۆرا ئەگەر ئەمانەمان کرد ئەو کاتە خەڵکی ئێمە ناچێتە دەرەوە لە سودان بخوێنێ لە لوبنان بخوێنێ لە تورکیا بخوێنێ هەر یەکەو بەنەوعێ بە فکرێک بێتەوە لێرە لەبەردەستی خۆت گەورابن بە منهەجی خۆت گەورابن بە مامۆستای خۆت گەورابن ئەمانە وەسائیلیەکن بۆ مواجهەکردنی فکری توندڕەوی لە دوای نەمانی داعش هەمیشە کورد دەڵێت ئاوێک بە مەنجی بمێنێتەوە بۆ نەکەی نابڕێتەوە بزۆتنەوە ئیسلامیش داوا دەکات ئیسلامیەکان هەڵمەتی کارکردن بۆ لەناوبردنی فکری داعش لە وڵاتدا ڕابگێنن هەموو ئەوانەی باکراوندێکی ئیسلامیان هەیە یا دید و تێڕوانینەکانیان ئیسلامیە بەڕاستی دەبێت هەمومان کار بکەین لە پێناو ئەوەی هیچ جۆرە فکرێکی نامۆ بە بەرژەوەندیە نەتەوەییەکان بە بەرژەوەندیەکانی میلەتی ئێمە لە وڵاتی ئێمە جێی نەبیتەوە و هەمومان بەیەکەوە فکرێکی میانەڕەو و فکرێکی ئیسلاح خوازی و فکرێک کە هەمومان بەیەکەوە لە وڵاتدا بژین کۆمەڵی ئیسلامی ڕەتی دەکاتەوە هێزە ئیسلامیەکان هەڵگری بیرۆکەی توندڕەوی بن بەڵام ناشی شارنەوە ڕەنگە لێرە و لەوێ دەنگی ناشاز هەبێت ئەگەر وەکو حاڵەتەکی دەگمەن حاڵەتەکی شاز ئەویش یا کارە یا کاردانەوەیە ئەگەنە وەکو فکر وەکو مەدرسا وەکو قەنەعات بیر و باوەڕ ئایدیۆلۆژیا ئەو لایەنە ئیسلامیانە کە ئێستا لە کوردستان هەن خۆشبەختانە هەردوو جانب جانبی ئاینی و جانبی نەتەوەییان تێکەڵ کردووە کردویانەتە دروشمێک بەیداخێک بۆ ئەوەی ئیشی لە ژێر بارکەن خزمەت بە گەلونەتەوەی خۆیان بکەن هێزەکانی پێشمەرگا خەریکە بە تەواوی مەترسیەکانی چەکدارانی داعش کۆتایی پێدێنن لەگەڵ ئەمەشدا سەرکردە سیاسیەکانی کورد هەمیشە جەخت لە شەڕی ئایدۆلۆژی و سڕینەوەی بیری توندڕەوی دەکەن و دەیانەوێت لەگەڵ کۆتایی هاتنی داعش فکری داعشیش لەناو ببەن کورد دوو جار شەڕی تیرۆر دەکات پێشمەرگە سنوورەکانی هەرێمی کوردستانی دووبارە بە خوێن نەخشاندەوە لە شەڕی فکری توندڕەویشدا وەک بەشێک لە ئیسلامیەکان دەڵێن پێویستە لە ناوەندەکانی خوێندنی ئیسلامیەوە دەست پێ بکرێت و ئەکادمیایەکی ئیسلامی خۆماڵی لە هەرێمی کوردستان بنیاد بدرێت تا چیتر ڕۆڵەکانمان لە دەرەوەی وڵات پەروەردە نەکرێن گۆرانشاخەوان کوردستان 24 هەولێر